هەموو نوێژێک ئێمە دەڵێین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم خوایە گیان بمان خەیتە سەر ڕێگای ڕاست ڕێگای ئەو خواناس و پێغەمبەرانەی سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ کە ناز و نیعمەتی خۆتت بەسەریان ڕژاندووە ئێمە دوعاکەمان ئەوەیە لەسەر ڕێگای پێغەمبەران بین سەلامی خوایان لەسەر بێ خوا لە ڕۆژی قیامەتا لەگەڵ ئەوانە حەشرمان کە ئەمە ئاوات و دوعای ئێمەیە بەڵام ئایا کە ئەمە دوعاکەمانە و ئاواتەکەمانە نابێ خۆمان بشوبهێنین بەوان نابێ شوێنی ئەوان بکەوین تەنها بەدەم نابێت بە کردەوەش بیسەلمێنە کە تۆ دەتەوێت بەڕاستی شوێنکەوتوی پێغەمبەران بی سەلامی خوایان لەسەر بێ ئەی ئەو کەسێک کە توانات هەیە دەوڵەمەندی حاڵت باشە بۆ هەموو شتێک پارەت هەیە بۆ قوربانی ناکەی بۆ ڕەزیلی دەکەی چروکی دەکەی لە قوربانیدا باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ ئەودا فەقیر و هەژار بوو دەستی کورت بوو جارێ بە سێ ڕۆژ لە ماڵیانە نانێک نەبوو بیخۆن بۆ قوربانی واز لێ نەهێنا تۆ دەتەوێت فێڵ لە خوا بکەی وا دەزانی خۆت بە شوێن کەوتی پێغەمبەری خوا دەزانی صلی الله علیه وسلم شوێن خۆت بە شوێن کەوتی ئیبراهیم پێغەمبەر دەزانی صلی الله علیه وسلم لە کاتێکە ئەوان ئیبراهیم ئامادە بوو سەلامی خوای لەسەر بێ کوڕی خۆی لە پێناو خوادا سەر بڕێ محەممەد صلی الله علیه وسلم بەو دەستکورتیەوە بەرانی دەکردە قوربانی بەڵام تۆ جەنابت دەڵێی ساڵی حەفتاکان و هەشتاکان کردم با دەزانی ئاوا بەم شێوەیە بەم فێڵکردن و بەم ئیمان زەعیفیە بەم دۆڕاویە ئەتەوێت لە ڕۆژی قیامەتا لەگەڵ ئیبراهیمە بی سەلامی خوای لەسەر بێ لە کاتێک ئەو چی کردو تۆ پێچەوانەکەی دەکەی نابێت توانات هەیە بیکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح جامع صغیرە فەرمووی هەر کەسێک توانای هەبوو قوربانی بکات قوربانیشی نەکرد نوێژی جەژن نێ بۆ ناو مسلمانان نوێژی جەژن بکات ئەمە هەڕەشەی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ڕاستەکەی خلافی تایە قوربانی واجبە یا سوننەتە بەڵام هەڕەشەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕوون و ئاشکرایە ئەوەی توانای هەیە و قوربانی ناکات نێت لەگەڵ ئێمەدا نوێژی جەژن بکات نزیکی ئێمە نەکەوێ فلا يقربن مصلانا نزیکی شوێنی نوێژی ئێمە نەکەوێ لە جەژندا دەی توانات هەیە بیکە والله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ربع نیو ربعی تۆی نەبوو قوربانی دەکرد خۆشەویستان ئایا دروستە قوربانی بۆ مردوو بکەین ئەمە خلافی تایە زۆر لەوانەیە بڵێن سەرمان لێ شێواوە هەموو ساڵێکیش باسی دەکەین ئەگەر وەسیەت کایا وەسیەت نەکا قوربانی بۆ دەکرێ بەڵێ بۆی دەکرێت چونکە گومانی تێدا نییە قوربانی خێر و سەدەقەیە و دەیا حەدیث لە صحیحی بخاری و مسلم غیرەوە هاتووە کە دروستە خێر و سەدەقە بۆ مردوو بکەی ئەگەر وەسێتیشی نەکردبێ حەدیثێکی زۆری لەسەرە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح ترغیب هاتووە کاتێک کە بە ئیمامی عەمری کوڕی عاصی فەرموو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەگەر باوکت موسڵمان بوایە باوکت ئەگەر موسڵمان بوایە سەدەقەت بۆ بکردایە بەلەغەه ذلك بەلەغەه ئەوە ئەو خێر و سەدەقەی پێ دەگەیشت ئەگەر باوکت بە موسڵمانی بمردایە کەواتە ئەگەر باوکی تۆ موسڵمان بێ سەدەقەی بۆ بکەی کە قوربانیش خێر و سەدەقەیە بێگومان بۆی دەبێت بەڵام حەدیثێک هەیە دەڵێ ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ دوو بەرانی سەر بڕی دوو ئاژەڵی سەر بڕی فەرموو یەکێکیان بۆ خۆم یەکێکیشان بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەڵێ چی ئەڵێ ئەوصانی ئەن ئوضحی عنه فأنا أضحي عنه وەسێتی بۆم کردو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە قوربانی بۆ بکەم منیش قوربانی بۆ دەکەم ئەمە زانایان دەفەرمون ئەم حەدیسە ضعیف و ڕاست نییە دەیەها زانای حەدیث دەفەرمون ئەم حەدیسە ڕاست نییە ئەو زانایانەیشی کە دەڵێن ئەبێ مردووەکە وەسێتی کردبێ بەڵگەیان ئەم حەدیسە زەعیفەیە بۆی ئیشی پێ ناکری بەعام خێر و سەدەقە بە تایبەتی بۆ دایک و باوکت هیچ خلافێکی تێدا نییە دەڕات جا لێرەدا پرسیارێ دروستە بێ ئەگەر یەک حەیوان دەکەی مەیکە بۆ مردووەکە شەریکی بکەرەوە خی گەورە ئاگادارە دایک و باوکت لە هەموو شتێکی دوا شەریکە لە خێر و چاکە ئینشاءاللە ئەگەر دوو حەیوانیش دەکەی دەتوانی حەیوانی بۆ باوکت یا بۆ دایکت بکەی دانەیەکیش بۆ ماڵ و مناڵەکەی خۆت کەواتە. مەڵێ سەرمان لێ شێواوە دروستە قوربانی بۆ مردوو بکرێ وەسێتی کردبێ یا وەسێتی نەکردبێ حەدیسی وەسێت زەعیفە ئیشی پێ ناکرێت پرسیارێ دروست دەبێ حەدیسێکی صحیح مانەیە لە صحیح مسلمدا خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ کاتێک کە ئەو دە ڕۆژە دێت نۆمینەی حاجیان و دوایەوە جەژن دێت ئەو دە ڕۆژە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم با هیچ کەسێک لە ئێوە مووەکانی لا نەبا نینۆکی نەکا مادەم بە تەمای قوربانیە خلافی تایە ئایا ئەم نینۆکردنە ئەم مولابردنە حرامە یا مەکروهە باش نییە هەردوو ڕێیەکە هەیە لەبن زانایانە ڕەحمەتی خوای پەروەردگاریان لێبێ بەڵام لێرەدا پرسیارێک دروست دەبێت کەسێک هەر دەڵێ من هەر ڕیش دەتاشم برا خۆ ڕیش تاشین بەس ئەو دە ڕۆژە حرام نییە هەموو کاتێک حرامە بەڵام ئایا کەسێک مووی لە خۆی کردەوە سەری چاک کرد ڕیشی کورت کردەوە یا ڕیشی تاشی یا مووی لاشەی لابرد ئایا دوایەوە دەتوانێت قوربانی بکە شێخ عوسەیمین ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ تۆ قوربانی خۆت بکە ئەگەر مەعسیەتی خوات کردبێ بە ڕیشتاشینیشت ئەگەر ڕیشیشت تاشی بێ ئەگەر موشت لە خۆت کردبێتەوە تۆ قوربانی خۆت بکە چونکە قوربانی شتێکە و ڕیشتاشین و مولابردن شتێکی ترە بۆیە نەڵێ بەخوا تازە من موم لە خۆم کردە قوربانی ناکەم بەخوا بێ بیکەی مادەم تواناتێ بیکە ئینشاءاللە بەڵام هەتا پێت ئەکرێ خۆت بپارێزە لەو شتانە بەڵام ئەگەر کردیشت تەئسیر لە قوربانیەکە ناکا لە لایەکی ترۆ تۆ تاوانبار دەبیت ئەگەر حەرام بێ تاوانبار دەبی ئەگەر مەکروش بێ ئاساییە بۆ تۆ جا بۆیە بەوە سارد مەبەر و خۆت مەپەڕێنەوە لە قوربانی کردن قوربانی شتێکە و مولابردن شتێکی ترە ئایا دروستە من مەڕێک بزنێک بکەمە قوربانی بۆ خۆم و ماڵ و مناڵەکەم ئەوی کە لەگەڵ خۆمە ئەژی نەک کچەکەت شووی کردووە کوڕەکەت ژنی هێناوە لەگەڵ تۆ ئەوەت پەیوەندی بە تۆوە نەماوە لە حەدیثێکی صحیح سنەنی ترمذی هاتۆ ئیمامی ئەبو ئەیوبی ئەنصاری ڕەزای خوای لێبێ دەفەرمێ پیاوێک لە سەردەمی پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم پیاوێک مەڕێک یا بزنێکی سەر دەبڕی عنه وعن ئەهلی بەیته بۆ خۆی و خانەوادەکەی ماڵ و مناڵەکەی یعنی ئەوەی کە ئوسرەی خۆیەتی ماڵ و مناڵی خۆیەتی خێزانەکەی خۆی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زیندوو بوو سەحابەکان مەڕێکیان دەکردە قوربانی بۆ خۆیان و ماڵ و مناڵیان ئەوەی کە لەگەڵ خۆیان دەژی یاخود بزنێک کە تەمەنی قوربانی هەبێت بۆیە ئینشاڵا تۆ ئەگەر یەک ئاژەڵ بکەیتە قوربانی مەڕێک بزنێک بۆ خۆت و مناڵەکانت کیفایەت و هەمووتان لەو ئەجر و پاداشتە بەشدار دەبن و قوربانیشتان لەسەر لا دەچێت دروستە مەڕێ بکەیتە قوربانی بۆ خۆت و ماڵ و مناڵەکەت بە ئیزنی خوای گەورە بۆیە دەفەرمێ ئێمە لێمان دەخوارد و لێشمان دەدا بە خەڵکی مەڕێک دروستە بۆ خۆت و ماڵ و مناڵەکەت یەک مەڕێ سەربڕە کیفایەتە ئینشاءاللە یا ڕەبی خوای لە گوناهەکانمان خۆشبی لە گوناهی دایک و باوک مردوەکانمان خۆشبی یا ڕەبی خوایە بە شوێنکەوتوی پێغەمبەران قبوڵمان کەی لە ڕۆژی قیامەتا لەگەڵوانا حەشرمان کەی ئامین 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 الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه خۆشەویستان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ چەند ئاژەڵێکی بۆ قوربانی نابێت ئەگەر ئاژەڵێک چاوی بە تەواوەتی کوێر بوو واتە چاوی نەیبینە بە تەواوی کوێر بوو ئەو ئاژەڵە بۆ قوربانی نابێت ئەو ئاژەڵەی گێژ و حۆل بێ تەواو گێژ بێ تەواو با قەڵەویش بێ بۆ قوربانی نابێ ئەو ئاژەڵەی نەخۆش بێ و بە تەواوی نەخۆش بێ ڕوون و ئاشکرایە کە نەخۆش و لاواز بووە ئەو ئاژەڵیشی کە ئەوەندە زەعیف بوو ئەوەندە نەخۆشە سەیرێکی مۆخ لە ناو ئێسقانیان نەماوە بە کەڵک نایە ئەمانە بۆ قوربانی نابن بەڵام ئایا هەندێک نقصانی تر هەیە تەسیرەکە لە ئەثەرێکی صحیحدا لە صحیحی سنن نەسائی هاتووە عوبەیدی کوڕی فەیروز کە یەکێکە لە تابعینەکان دەفەرمێ بە ئیمامی بەڕائی کوڕی عازبم وت کە سەحابەیە وتم ئەی بەڕا من پێم ناخۆشە کاتێک کە حیوانێ سەرە بڕم بۆ قوربانی ددانی نەقسی تیابێ دگانی ددانی کەوتبێ یاخود شاخی شکابێ یاخود خەلەل لە گوێیا هەبێ گوێ ئەمە زۆر گرنگە چاو نا ئەگەر کوێر بێ نابێ بەس ئەگەر ئاژەڵێک ددانی نوقسان بوو کەوتبوو. یاخود شاخی شکا بوو یاخود گوێیەکانی کەل بوو بڕا بوو دروستە بۆ قوربانی بۆیە فەرمی حەز ناکەم نەقسی تیابێ نقصان و کەم و کوڕی تیابێ فەرمووی بەڕای ڕەزای خوای پەروەردگاری بە فەرمووی فما كرهت منه فدعه ولا تحرمه على أحد خۆت پێت خۆشە وابێت حەز ناکەی نقصانی تیابێ ئاساییە دەست خۆش بێ واز لەو حیوانە بێنە کە نقصانی تایە بەڵام حرامی مەکە لەسەر خەڵکێک بڵێ مادەم ئاژەڵەکەت ددانی کەوتووە مادەم گوێی شەق بووە و کەل بووە مادەم شاخی شکاوە لەسەر خەڵکی حرام مەکە بیکات کەواتە ئەمانە هەبێ دروستە قوربانێکت با شاخی شکابێ با ددانی کەوتبێ بەڵام گرنگ ئەوەیە ئەگەر هەبێ باشتر نقصانی تیانە بێ باشترە ئەگەر ئەوەش بێ ئاسایی و دروستە و کێشەی تیانە ئینشاڵڵا زۆر جا پرسیارمان لێکرێ گوێی کەلە ئاسایە برا بەڕێز چونکە سەحابەکە فەرمووی خۆت واناکەی ئاساییە ئاژەڵێک کامل دەکەی بەڵام لەسەر خەڵکی حرام مەکە بەڵێ کاکە نابێت وا مەڵێ ئەمە قەولی سەحابەی ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاریان لێبێت خۆشەویستان ئێمە هیچ کەسێک لە ئێمە ناتوانێت فێڵ لە خوا بکات خوای گەورە فێڵی لێ ناکرێ لە حەدیثێکی صحیح ئەبو داودا هاتووە خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم ئەی خەڵکینە إن على كل أهل بيت في كل عام أضحية لەسەر هەموو ماڵێک واجبە هەموو ساڵێک قوربانیەک وا تێ نەگەی قوربانی وەکو حەج وایە لە تەمەنتا یەک جارێ ئەبی بکەیت و تەواو قوربانی هەموو ساڵ چونکە فەرمی على كل أهل بيت لەسەر هەموو ماڵێک في كل عام ئیتر پێویست ناکە تەویلکی في كل عام هەموو ساڵێک ئوضحیە ئەبێ قوربانیەک سەر بڕن هەموو ماڵێک ئەوەی کە توانای هەیە بەڵام ئەوەشی کە توانای نییە ڕاستی توانای نییە چونکە فێڵ لەخوا ناکرێ سیارەکەی عاتڵە بێ پارەی دوو حەیوان حازرەکە و مەکینەکەی گۆڕێ ماڵ و مناڵی نقصانی هەیە پارەی دوو حەیوان حەیوانێکی نقصانەکە جێبەجێکە بەڵام بۆ حەیوانەکە لە پارەم پێ نییە فێڵ لە خوا ناکرێ خوا ناخەڵەتی ئەگەر بەڕاستی تۆ توانات نەبوو ئەوە مزگێنی بێنێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح ئەبو داود هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بەرانێکیان بۆ هێنا بە دەستی موبارەکی خۆی سەری بڕی فەرمووی بسم الله والله أكبر ئەمجا فەرمووی هذا عني وعمن لم يضحي من أمتي ئەمە بۆ خۆم ئەم قوربانیە و بۆ ئەو کەسانش کە لە ئومەتەکەم ناتوانن قوربانی بکەن توانایان نییە جا ئەو کەسەی توانای نەبێ دڵنیا بە خوای گەورە پاداشتی قوربانی بۆ دەنووسێ و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قوربانی بۆ کردووە ئەو کەسەشی کە توانای هەبێ و نیکا بێگومان تاوانبار دەبێ چونکە ئامادە نیە لە پێناو خوادا پارەیەک سەرف کات جا بۆی ئینشاڵا ڕەزیل مەبن ئەو میراتەی کۆی ئەکەنەوە هەمومان یەک لێ بە یەکمان میرات کۆکەینەوە هەموو کاسبکارێک و هەموو معاشخۆری خەری میرات کۆکردنەوەیە ئەو میراتە شتێ بخە بۆ قیامەتی خۆت پێش بخە بەخوا بەیانی بوک و زاوا کوڕ و کچ مەمنونت نابێ و منەتی پێت نییە بۆیە ڕەزیلی مەکە ئینسانی ڕەزیل نەخۆشە عەقڵیەن کێشەی هەیە ماڵەکە بۆ کێ جێ دەڵی من کە خۆم نەیخۆم وەڵام من خەڵکی وا دەزانم نەیخوارد ئاوا گرتیەوە بەخوا ئێستا مناڵەکانی دەچون بۆ ئەستەنبوڵ و شیمالی ئێران و ماڵ و مناڵ و بکو زاوای ئەم لاو لای پێکەن و سارەی پێگۆڕن و خانی پێگۆڕن قڕبەسەرش نەیتوانی شتێ خۆشی پێ بخوات ئەوە ئەوانە کێشەی عەقڵیان هەیە بەخوا بەیانی بکو زاوا کوڕ و کچەکەت بخۆیان چاکی خۆن محاسبەکەشی لەسەر تۆیە لە کۆتاییدا دەڵێم ڕۆژی عەرەفە لە پێشمانە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ ڕۆژوگرتنی ڕۆژی عەرەفە ئومێدم وایە ببێتە کەفارەتی گوناهی ساڵێکی پێشوو ساڵێکی دوایی یەک ڕۆژێکە ئەگەر ئەم ڕۆژانەشی پێ نەگیراوە ئەو ڕۆژە بە ئیزنی خوا لەبیر مەکە بە ڕۆژوو بە ڕۆژی عەرەفە گوناهی دوو ساڵت دەوەرێنێ خەمساردی تێدا مەکە یەک ڕۆژێکە لە پێناو خوادا بە ڕۆژوو بە بە ئیزنی خوا خوا لە گوناهی دوو ساڵت خۆش دەبێ اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء من والأموات من أهل السنة والجمعة والجماعات یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە یا ڕەبی خوایە هێمنی و ئارامی وڵاتمان بپارێزی خوایە گیان ئاخرمان بەخێر بگێڕی نوێژ و ڕۆژ و عیبادەتمان لێ قبول کە یا رب العالمین خوایە گیان جەژنی خۆشی و شادیمان بێ بێتە پێشەوە یا رب العالمین ئاخرمان بەخێر بگێڕی. آمین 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 وصلى الله على محمد وآله وصحبه أجمعين خۆشەویستان سپاستان دەکەین حەمدا یارمەتی دەری ئێمە بووین کە بتوانین جیهازەکە و.